زۆر سپاس زۆر سپاس بۆدانیا و دەرفەتە بە کەجار و ژنانی ڕۆژهڵات و ئێران کە ئێستا لە گەمەەی شۆڕشی ژژیان ئازادیدان بۆ بەشداری لەو کنفرانسە بەنرخ و گرگەدا و ئێمەش بەنۆبێ خۆمان هەلوویستی زانکۆی هەمبوررگ شەرمەزار دەکەین. دیارە ئەوانیش بنبێی خۆیان کبکردنی دەنگ و سانسۆرکردنی دەنگی ڕخنە تا ناو گەورەترین دانشگاهکانی ئەوروپاش گەیشتووە و ئەوە جێگی داخە و جێگای نیگەرانیشە.سەمایەداری پیا سالالار بۆ ژنان چینی کرێکار گەلانی بنەست پاوێزخراوەکان و هەموو قوربانیانی ئەو سیستمە، ترسنااکێکی بێ کۆتایی دەبینرێ کە زۆرترین ئازاری استقلال کردنن نایەکسانی تونند و تیژی و هەڵاواردنی لەتەخۆ هێناوە. ئەو دۆخە خراپ و قەیرانە کە سمایەداری پیاوسالار دروستی کردووە بە شوەیەکی سیستماتیک، فمنیسیدی فیزییکی، کولتوری، ئابوووری، سیاسی و کۆمەڵایەتی ژنان پەیڕو دکا. ژانن لەو سیستمەدا نەچیری گەورەترین ناداتپەروەریەکان و، بە درێژایی تەمەنیان هەموو ئەو ئازار و هەوڵی پاکتااوکردە هەڵدەگرن کە دەیان خاتە ژێردەستی نەهامەتی و بەرەو لە ناوچوونی زیاتریان دەبات بەشی هەرە ترسناکی ئەو تنند وتیژی و هەوڵی لە ناوورددنە ورد دەکرێنەوە سروشتی دەکرێن ونیشان دەدرێن وای لێ دەکەن کە هەستی پێ نکرێت سیستم بە پێی بەرژەوەندی و بەرهبەرداری خۆی پێناسە بۆ ژنکوژی دەکات بە پێی بەرژەوەندی خۆی هێڵی بۆ داددنێ. هەوڵی تەسلیمکردنی ژنان دەدا و تا بیان خاتە ئەو چوارچێوەی کە خۆی لە ماناکردنی ژیان دەیخاتە بەردەمیان. تەنانەت لە شیکاری بیرکردنەوەکانی وەک مارکسیزمیش، وای ڕون دەکەنەوە کە تنندووتیژی و فەمەنیسیدی ژناان لە شان بەشان لە تەك سەر هەڵدانی کۆمەڵگادا بەشکاوەکان بەسەرچین و توێژەکان دادێن. لە کاتێکدا ئەسااسن، چینایەتی و دابشکردنی کۆمەگایش لە دوای هاتنە مەیدانی پیاسالاری و لە ناوبردنی کۆمەلگا سروشیەکان کە لەسەر ڕەنی ژن بنیاد نرابوون دەستی پێکردووە. هەموو ڕەنی مادی و معنەوی و کللتوریژن دەستی بە سەرداگیرە داگیر کرا و بەش بەو شێوازە کۆمەلگایش بەرەوداڕمان و لێککترازان هداەت کرا. لە کۆمەگایە کە دەتوانین بە سەردەمی سۆسیالیزمی سروشی ناوی لێبنین، کە بە هیچ شێوەیەک نوێنەرایەتی زاڵبوونی بەشێکی بەسەر بەشێکی دیکەدا نەدەکرد ئەمما لە تەک گەشەسەندنی کۆمەڵگاو بەزڵبوونی پیاسالاری لەسێ قۆناغی جیاکاری جنسیەتی ژنی کردە ئۆبژە کردی مڵکی پیا و پیاوی کردە پاسەوانی ئەو نۆرمانەی کە لە ڕێگای دیگەرایی زانستگررایی ملیگەرایی و جنسەت گەرایی لە چوارچێوەی مدرررنتەەی سماایەداریدا بۆ کۆمەلگای دیاری کرد پێناسەی ژنی لە وشەدان و عقلەتی پیاسالاری و ڕانگەی ڕگەسپەرستیداکرد کەسایەتیەکی ماڵییکرااو ئارام کە هەبوونی بە هەبوونی پیاوەوە گرێدراوە. گەر بێت و ژنان لە هەوڵ و گەڕان بە دوای ئازادی دابن و تەسللیمی عقلێتی پیاسالاری ڕگەسپەرستی نەبن، بەم شێوەیە پێنااسی پیا لە ژن خەنەژێر پرسیار و لە بەرامبەری دابووەستن دەست بەجێ دەکەونە بەر هێرشی تونندووتیژی کە تا ئاستی کوشتنی ژن دەچێتە پێش چونکە هەزر شێوازی ژیان و هەڵسوکەوتی دموکراتیکی ژنان بە مەترسیەکی جدی بۆ دامەزرااوی دەوڵەت و سیستمی پیاسااللار دەبینرێت. تا مەزراوەی دەوڵەت دەربازبوونی خۆی لە شەپۆلی بەرخۆدان، هزرو و ڕێبازی دموکراتیکی ژنان لە بەردەوامی و زیاتر پێشقستنی سیستمی کۆییلایەتی و دواتر لە کوشتنی ژناان دەبینێتەوە. دەرنجامی خراپەکانی سیاستی لە ناوبدننی ئەو سیستمە لەسەر ژن ژینگە و کۆمەڵگا تا ئێستا ئەو نەبههێزە کەئیدی لە سەردەمی نێۆلیبرالیزمدا سیستم بخۆی تووشی قەیرانێکی قوڵبووتەوە. شەڕ و ملانەی زلهێزە جیهانی و ناوچەەیەەکان، کۆچبەری زۆرە ملی، گۆڕینی دموگرافیای وڵاتان ملیتاریزاسۆن، شەڕ و ماڵێرانی، قەیانی ژینگە و ناکاراممەدی دەوڵەتەکان لە کارستاتە سروشتیەکانی وەگلافااو بوومەلەررزە و چوونەسەرەوەی پلەی گەرمای زەوی و قەیرانانی و زە لە لایەک و ڕێگەگرتن لە هێز ئاڵتن ناتیڤەکان. رششکردنە سەریان ئیزۆلەکردیان و هەوڵی لە ناوبردنیان لەلایەکی دیکە بۆ تە هۆکاری ئەوەی کە شارستانیت لە تەک لە ناوچوونێک ڕۆوەڕوێتەوە. لەم دنیا دژە ژنەدا ڕژیمی داگیرکار و زاڵمی ئێران لە پێشەنگەکانی ئەو سیستمە دێتە ئەژمار کە کۆمەڵگای خوۆتە بەند و لە بەندین خانەیشدا ژیانیان زیاتررگۆشەگیر کردووە ئەو سیستمەی، لە دوای شۆڕشی گەلان لە 19 1970 زینی بە پێشنگایەتی ژنان و جوانان سەری هەڵدا و سەرکەوت ئەم ڕاستیەی لە هەموو کات زیاتر ئاشکرا کرد کە بە درێژایی مێژوو بە شێوەی بەردەوام لە ژناان وەک ئامرازێک بۆ سەرکەوتنی پیاسالاری و سیستمی دەوڵەت و دەسەڵات کەڵگووەگیرراوە دواتریش بوونەتیەکەمین قربانی دەستی پیا دەوڵەت. ڕپۆشی زۆرە ملی بێکاری لە شفرۆشی لە ئەنجامی هەژاری بررسێتی، زیندان، سێدارە تیزابڕشتن هاوسەرگیری مناڵان کوشتن و خۆکوژی تەنیا بەشێک لە دیاردەی ڕژیممی دەسەڵاتداری جنسیەتگەرای ئێران بۆ بۆ ژنان ڕژیممی ئسلامی ل یەکەمین هەنگاوی خۆیدا ژناانی خستە بەر پەلامار و هێرش تنند و تیژی و ژنکوژی بە یاسایی کرد نەتەوەکان و ڕەگەزەکانی لە یەکتر جیا کردەوە و بەگرتنەبەری پارچە بکە و دەسەڵاتداری بکە ناکۆکی خستە نێوان گەلان و ژناان و پرااوێزخراوەکانی لە گۆڕپانی ژیانی کۆمەڵایەتی و سیاسی دوور و پەراوز خست بەم شێوە گەورەترین مەترسی لە سەرخۆی وەلانا مەترسی یەگرتووی ئازادی خوازان ژنان جاوانان و گەلانی بدەست دەیوانانی دموکراسیەکی بەهێز بەدیبێنێت. هەموو ئەو هەوڵانەی لە بواری تیۆریسازی و پراکیکدا لە شۆڕشەکانی مێژ و نیشانی داوین و ئیسباتی دەکات کە ناتوانین تەنیا بە داوای ڕفۆرم لە سیستمی سمایهداری پیاوسالار بگەڕین و چاوەڕوان بین کەسەر بکەوین. بەڵکو و پێویست بە شۆڕرشێکی بنەڕەتی هەیە کە بە مێژوودا قوڵ بێتەوە. خەسارناسی بکات لایەنەکانی سیستم بەباشی شیبکاتۆ بتوانێ بەپێی قۆناغی هەستیاری ئێستا ئالترنتیو بخاتە بەردەم ژنان و کۆمەڵگا. هەڵەیە ئەگەر کێشەکە تەنیا لە دەوڵەت بینینەوە لە کاتێکدا کە سیستمی دەوڵەت ئامرازێکە بۆ کەڵەکەکردنی هێز و دەسەڵات و، ئەوەی پێویستە وشکردنی شادەمارەکانی ئەو دەسەڵاتخوازیە پیاوساران نەیە کە لەسەر بنەمای فمنییسیت دانراوە و وەک تاوانەکانی دژی مرۆڤەتی و ژیان پێنایەوە بکەین. دیاردەیە کە بۆ نمونونە دەوڵەت پیاوەکانی وە کۆماری ئیسلامی بۆ گەرانیکردنی کنتترۆڵی کۆمەلگا کەڵکی لێ ەردەگرن کەوایە؟ پێویستە ئەو گەرنتیە لەناو ببرێت و کۆمەلگا سەر لە نوێ و بە پاراادیمێکی نوێو بە پێداچوونەوە بە هەموو ئەو پەیوەندیانەی کە سیستم بۆۆی داناوە بە جیهبینیەکی جیاواز و دموکراتی خۆی بنیاد بنێتەوە. لە بەرامبەر کۆماری ئیسلامی ئێران، ژنان، کرێکاران ژینگە پارێزان کۆمەلگای مەدەنی و سیاسی و گەلانی بندەست، دەیان ساڵە خەبات و تێکۆشان دەکەن. ئەمما ئەو شکستە ئیدۆلۆژیە کە کۆماری ئسلامی لە دوای فمنیسیدی ژینامیننی بە شۆڕشی ژینژیان ئازادی تووشی بوو دەرەنجامی شۆڕشێکی زهنی کۆمەڵایەتیە کە لەسەر فکر و ڕامانی بەڕێز عبدڵا و جەلان و خەبات تێکۆشان و پێشنگایەتی ژناان لە کوردستان لە باکووری کوردستان لە ڕۆژاوە ئێستاش لە ڕۆژ هەڵات بناغەی دەیان ساڵی بۆدا ڕێژراوە شێوازیکی نوێ لە ژیان کە لە کاتی گەرمەی شۆڕشدا بیری شیکاری ڕخنەی پشتگوێ نخات چۆن ئەگەر ملی لادان یان مەترسیە ئەگەریەکان بەباشی نەناسرێن و کۆدەنگی و پلانی دەستە جەمعی بۆ ئۆپێکاتە ساسسیە دیموکراسیە نەبێت کە کۆمەڵگا دەیەوێت بەدەستی بهێنێت ئەوە بزوتنەوەگە تووشی لاوازی دەبێ. ئەممان شۆڕشی ژن ژیان ئازادی سنتری شۆڕشی کۆمەڵایەتیە کە گۆڕانی کولتوری و گۆڕانی شێوازی ژیانی دروست کردووە لە ئێستا و لە گەشکردندایە بەڵامڕاپەرین و شۆڕشەکانی راابردو، هرر چنددە هەندێک بیری نوێشیان هێنایە مدان بە شێوەیەکیسەرەکی لە دەوری چاکاززی و ریفۆرم لە ناو سیسمی حکوومەتدا کە لەسەر ئەساسی پیاوساری سمایەداری دانراوە دەسوڕانەوە. هەندێکی شتەنانەت وەک بەرەی چەپی ێرانانی ناوەندگەرە ویان دەزانی کە ڕووخانی حکوومەت و گواستنەوەی دەسەڵات ڕێگای ڕزگار بوون. چۆن خاون بیری، فەلسفی و بەرنمەیەکی سیاسی تۆکمە کە ببێتە هۆی دیموکراسی ڕادیکاڵ و خۆبڕێوەوبەری کۆمەلگا نەبوون. شۆڕشی ژنجیان ئازادی بە هۆی سروشی دموکراتیک بناغی فەلسفی دامەزرانندنی دەتوانێت هەنگاو بە هەنگا و خۆیشی بکاتەوە. تا بتوانێت هەم هەڵەکانی ڕابردوو دووپاد نوێتەوە، هەم لە هێزەکانی دژە شۆڕژ لە پانتایی سیاسی و کۆمەڵایەتی ئێران و بەشێک لە دیاسپۆڕای ئێران کە لەلایەن سیستم ساپۆرت دەکرێن خۆی بپارێزێت هێزەکانی سیستم هەڵدەدەن کە بە بەڵێنی هەندێک مافی سەرایی کۆمەڵیەتی شۆڕش بەلاڕێدا ببن درووشمەکەی لەمانە خاڵی بکەن بەدیلی بۆ دروست بکەن و وەدەستگرتنەوەی دەسەڵاتی لە ئێراندا لەدایە ئێران لە دایرەی سرمایەداری پیاوسلاردا ئەمما بە سیماگەلێکی نوێ لە بەڕێوبەری دەوڵەتە بهێڵنەوە لە هەمان کاتە لە حاڵەتی پاوانخوازی و هەژمونی گروپەکاندا بزوتتننەوەکان بەرەوپێکێنانی هەمان جۆری دەسەڵات دەڕۆن کە دەژین و دەیانەوێت بیان ڕوخێنن ئەمما بنەمای فکری و سیستەمی کۆنفەدراالیسمی دموکراتیکی پروۆژەی ئەمەڵگەڕای ژن ژیان ئازادی هەموو جۆرەمەیلێک کە بەرەو دەسەڵات هەژمونون و خواستی بوون و خواستی بوون بە دەوڵات بێ ڕەت دەکاتەوە سازش لەگەڵ ئەو جۆرە ململانانە میلانە ناکات کە بۆ ئازادی دموکراسی و یەکسانی کوژندن سروشتی ئەو شۆڕشەوایە کە هەر جۆرە کورسێکی دەسەڵات لا ببات دەسەڵاتی پیاو لە ماڵەوە دەسەڵاتیسەرمایە لە شوێنی کار کورسی دەسەڵاتی حکوومەت لە کۆمەڵگااو هەموو ئەو کێشانەی کە تێکدەری ئازادیە تاکە کەسیەکان و جەماوەریەکانن چۆن شۆڕش کاتێک سەرکەوتوو دەبێت کە توانای هەڵۆشانەوەی پرانسیبی دەسەڵاتی ڕەهای هەبێت و هەروەها توانای ڕێگەری لە هەر پێنانێکی دەسەڵاتی بێت کەبیەوێت خۆی بەسەر کۆمەلگادا لە هەر فمۆڵێکی دینگرایی و قدرتگەرایی بسەپێنێت. کوردستاندا، لە ئێراندا، لە ڕۆژحڵاتی ناوین لە هەموو شوێنێکدا دەبێت هەنگاو بۆ لە نابردننی هەموو هێزەفااشستەکان خواوەندە ساختختەکان و پیرۆزە درۆینەکان بدرێت چۆن لە ساتە وختی دروستکردن داین و ئازادی لەو کاتەوە دەستێ دەکات کە دەست دەکەین بە دروستکردنی ژیانێکی نوێ. ئێمە ژنبوون کوردبوون و هەموو سلامەکانی خۆمان، وەک قوقنوس لە خۆڵەمێشی خۆمانەوە دروست دەکەینەوە پێشنگایەتی ژەن ژیان ئازادی لە شۆڕشی ئێستای کوردستان و ئێراندا نیشانەی ئەم خللقاناندنەیە بزوتنەوەی شۆڕژگەێرانەی ژنجیان ئازادی ململانەی نێوان شێوازی ژیانی فرەڕەهند و دموکراتیکە لە دژی شێوازی ژیانی تاکڕەهند کە کۆماری ئیسلامی سەپێسی. بۆیە تا ئێمە پێداگری زیاتر لەسەر شێوازی ژیانی دموکراسی و هەمە چەشن کە لەگەڵ سروشتی هەر شوناسوونەتەوە و ڕگەزێکدا بگونجێت بکەین، ئازادیش بوونی دەبێت و پارێزرا دەبێت. ژن ڕەمزێکە کە لە کەسایەتی و شخصێتی ئەودا هەم تاک و هەم کۆمەلگا ڕەت کراوە و قەدەغ کراوە. ئێستش لە بزوتتننەوەی شۆڕژگێرانەی ژن ژیان ئازادیدا، هەموو ئەو تاک و کۆمەڵگا و شێوازی ژیانانەی کە قەدەغ کراون لە نکاو بوونەتە ممکنن بۆ دەبڕێنی خۆیان بەڵام بۆگەیشتن بەو ئازادیەی بەمەبەستی. ئەو پرۆژەیە دەبێ هەموو ناسنامە سرکوتکرراوەکان سەررهڵبێنن بە پێشنگایەتی ژنی ئازاد بە خوۆئگایی و سجکتیڤێت بگەن. ئەم کردەوە ساسە ناتوانرێت. لە کەشی داخرا و دیکتاتۆریەتی کۆماری ئیسلامیدا جێبەجێگرێ بۆیە تا کەڕێگا خەبات و تێکۆشان و شۆڕشە ژیان ژنانی ئازاد کوشندەترین گورس لە پێک هاتە و بیرکردنەوەی کۆماری ئیسلامی دیکتاتۆریەت وفااشیزم و مدررنیتەی هاوردەی سمایەداری پیا سالاللار دەدەن، ڕێگە لە ئازادی ڕاستەقینەی کۆمەلگا دەکرێ. بەرزکردنەوەی دروشمی ژەنژیان ئازادی هاواری مۆدررنی دموکراسی ئازادی و یەکسانیە لەلایەن ژنان و کۆمەلگاکانی ئێرانەوە ئەو دروشمەەوەها قۆناغێکی نوێی لە ئێران هاوردە پێش کەی دی چین و توێژەکانی کۆمەلگای مەدەنی لە ئێران پێیان ناوەتە گەڵاەکردنی جۆراوجۆری جارڕناامی مەدەنی، لە ڕوانگە و پاراادیم و دنیا بیننیەکی نوێوە سەیری هەموو پررسسییاسی و کۆمەڵایەتی و کولتوری و ئاووریەکانی کۆمەڵگا دەکات وەڵامی کۆماری ئیسلامی داری سێدارەیە هێنانی تۆپ و تانکە بۆ ناو شقامەکان زیندانی کردن و ئەشنجەیە شکاندنیکەرامەتی مرۆڤە بەدروندارەترین شێوە بەڵام ئەساسن. ژەننجیان ئازادی هاتووە کە بە سحری خۆی هەموو ئەمانە لە بێخۆبن هەڵکێشێ، کەفااشزم بنبڕ بکات و بە توڕەی سەر شەقامەکان تەختی دیکتاتۆرەکان و داگیرکەران بەهژێنێ و کۆتاییان پێبێنێ و بێگومان بە پشتیوانی ئازادی خوازان بەسرگوتتن دەگا، ئازادی بۆ ڕێبەر عبدڵاو جەلان ژەنژیان ئازادی. Mariam for this very very important talk because the, the Kurdish freedom movement and Öcalan has been stressing that women's freedom is the absolute axis of freedom for all and the reason for that is not something that we romanticize about the past but it is about the communal values and a way of life of societies uh, that is against the capitalist way of life, and capitalism cannot uh, grow if this mentality is not destroyed. I just want to say one short thing about the slogan Jiyan, Azadi." Most of you know that the word "jin" and "jian" (woman and life) come from the same root in Kurdish. So "jin" is woman, while jin is life and the connection with azadi that ujalan makes is that in sumerian the word freedom is amargi in kurdish it's azadi but in sumerian the word amargi means going back to a mother's womb so he then made the connection that if jin is jian then, for Xi'an to be free, women have to be free. So, this is why that's where the background to Zhen Xi'an Azadi comes from. I just wanted to point that out. <laughs>